سڵاوتان لێبێ پورزاینە با چیرۆکەکی زۆر جوانتان بۆ باسکەم بۆ ئاخیرانە ڕوویدایە فڕۆکەوانێک بە ڕێگا دەڕواتن و دەبینی لە سەرەو خۆیەوە لە بەرزایی 35,000 پێ لە ئاسمانەوە فرۆکەی هێلی ئاسمانی سەنگافۆرە دەڕواتن دیمەنێکی زۆر جوان دەبی تەبان یەک دوو ڕسمی لێ دەگریتن و بە radio frequency ە تایبەتەکەی خۆیان پەیوەندی بە فڕۆکەوانەکە دەکاتن دەڵێ من تەبان لەش دێرەتوومەوە هەست پێ دەکەی و پاش چاک و چۆنی و حاڵپرسین پێی دەڵێ گە ئایفۆنت پێیە AirDrop ەکەت بکەوە با یەک دوو ڕسم هەیە زۆر جوانە لۆ گرتیتم با لۆت بنێرم. تەبعەن کابراش بە سپاسەوە فڕۆکەوانە هێلی ئاسمانی سەنگافوڕی بە سپاسەوە AirDrop ەکەی دەکاتەوە و ئیتر تەبعەن ڕسمەکانی لۆ دەنێری. ڕێکلامەکی باشە لە بۆ ئایفۆن کەوا لە بەرزایی 35,000 فڕۆکەوەیکەی سەریش تەبعەن 36,000 هەزاریان بینە تاوەکو هیچ پێکدەدان ڕوونەدا. ئەو گواستنەوەی وێنەیە ڕووبداتن کە ئەوەش واز دەکەم یەکەم جار ڕووبداتن. شتێکی نامۆ جوان بوو لۆیە حەزم کرد ئەو ڤیدیۆی لێ دروست کەم و هەر خۆش بن و کاتێکی خۆش.